بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرتچێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی شەست مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵلقەیەکی نوێی یۆرۆ ئەمریکا دەمەوە میوانی ماڵەکانتان ئازیزانم دوو هەڵبژاردە گەشتنە قۆناغی چارێکی کۆتایی یۆرۆ و ئەمڕۆش دوو هەڵبژاردەی تر ماڵاواییەکەن و دوو هەڵبژاردەی دیکە دەگەنە قۆناغی چارێکی کۆتایی یۆرۆ و ئێمە بۆ شرۆڤەکردنی دوو یاری ڕابردوو هەروەها دوو یاری ئەمڕۆ و لەگەڵ کۆتایهاتنی قۆناغی کۆمەڵەکانی کۆپا ئەمریکا لەگەڵتان دەبین کە ئەمشەویش بەڕازیل یاریەیە جارێکی دیکەش دانەر ئەسڵان لە بەرنامەی ئەمڕۆ لامان میوانە دانەرگیان ڕۆژێکی نوێ باش و جارێکی تر سوپاس بۆ ئامادەبوون. سڵاو لە تۆ سڵاو لە بینەرە خۆشەویستەکانی کەناڵی پەیام. پیرۆزبایی لە هاندەرانی هەڵبژاردەی دانیمارک ئەکەم، هەروەها هەڵبژاردەی ئیتاڵیا بە گەشتنیان بۆ قۆناغی هەشتی پاڵەوانێتی یۆرۆ. بزانین ئەم شەویش کامە دوو هەڵبژاردە چانس یاوەریان ئەبێ و دڵی هەوادارانیان خۆشەکەن و ئەگەنە هەمان قۆناغ. بەڵێ ئازیزانم دەتوانن لە پەیجی پەیام سپۆرت هەروەها لە ئەکاونتی هاوڕێ ئەزیزم دانەر ئەسڵان و پەیجەکەی بینەری بەرنامەی ئەمڕۆ بن هاوڕێ لەگەڵ پەیجی فەرمی کەناڵی ئاسمانی پەیام و ئەکاونتی تایبەتی خۆشم بینەری بەرنامەی ئەمڕۆ بن و ڕاپرسی ئەمڕۆش تایبەت دەبێت بە یاری لوتکە کە یاری نێوان بەلجیکا و پرتوگالە و لە نێوەندی بەرنامەکەش تیروپشک بۆ بەڕێزانە دەکەین کە وەڵامیان ڕاست بۆ سەبارەت بە یاری ئیتالیا و نەمسا ئەگەرچی زۆرینەی پێشبینی یانی تەواوی پێشبینیەکان تەنها ئەنجامی دوو بە یەکیان نووسیوە بەبێ وەی ئاماژە بە کاتی زیادکراو بکەن بەڵام ئێمە سەرجەم وەڵامەکانمان بە ڕاست ئەژمار کردو دواتر لە نێوەندی بەرنامەکە تیروپشکیان بۆ ئەنجام دەدەین دانەر گیان ڕاستەوخۆ دەست پێ دەکەم با لە کۆتاییانەوە دەست پێ بکەم کە گەشتنی ئیتالیا بە چارەکی کۆتایی چاوەڕوان کراو بوو. بەڵێ. بەڵام ئەو بارودۆخەی کە بەسەر ئیتالیا هات و ئەو پێشبینیانەی کە بۆ ئیتالیا هەبوو بۆی کە بگاتە چارەکی کۆتایی بەو شێوازە چاوەڕوان نەکراو بوو. ئیتالیا لە کوێوە بەرەو کوێ و شەوی ڕابردوو ئەوەی ڕوویدا ئایا ئاسایی بوو یاخود قسە ڕاستەکە ئەوەیە کە ئیتالیا تاقیکردنەوە سەختەکانی نەکردبوو؟ سەرەتا مەسەلە تاقیکردنەوەی سەخت و ئاسان نییە، مەسەلە یاریکردنە، هەڵبژاردەی نەمساش هیوای هەبوو بەوەی کە لە نێو کێبڕکێکەدا بمێنێتەوە و بەردەوام بێ لە یۆرۆدا، بۆیە نەمسا کە هاتە نێو یاریگاوە بەوەی کە هەیەتی و بەوەی لەبەردەستایە زۆر زۆر ئاسایی بوو بەو شێوەیە بەرامبەر ئیتاڵیا یاری بکە. ئەنجا بەو پێی ئیتاڵیا لە یاریەکانی ترا هەڵبژاردەکانی تری ئەخنکاند، بواری هیچی پێ نایان، بواری ئەوەی پێ نایان کە لە ناو یاریگایە ئامادەیانە بێ و تەنها و تەنها خۆی یارێکەی بەڕێوە برد و یاریگای کۆنترۆڵە کرد، ئەمە وای کردبوو کە هەڵبژاردەی نەمسا تێبگا لەم شتە و بەم شێوەیە مامەڵە بکا. نەمسا تۆپی بۆ ئیتاڵیا بەجێهێشتبوو، وەکو هەڵبژاردەکانی کەی نەکرد هەوڵ با تۆپ لە ئیتاڵیا وەرگرێ، تۆپی بۆ ئیتاڵیا بەجێهێشتبوو، بەڵام ئەو کاتانەی کە تۆپی لابوو سوودی لێ ئەبینی بە باشترین شێوە کە وای کردبوو دوودڵی لە لای یاریزانانی ئیتاڵیا دروست کرد. وای لێکردن سەرەڕای ئەو بەهێزیی کە هەیان، سەرەڕای ئەوەی ئەو ئەکتیڤێتەی هەیان، سەرەڕای ئەوەی ئەو شێوازی هێرشبردنە جوانەی کە ئێستا پەیڕەوییەکەن و دابەشبوونیان لە نێو یاریگای، بەڵام یاریزانەکانی ئیتاڵیای وا لێکردبوو کە بکەونە دوودڵییەوە. ئەمەش وای کردبوو کە یارییەکە بەو شێوەیە بڕوا کە دوێنێش باسمان لێوە کرد. یانی دوێنێش وتمان ئیتاڵیا بەربژێری یەکەمە، بەڵام هەڵبژاردەی نەمساش وا نەهاتووەتە ناوەوە خۆی با بەدەستەوە. لە تەواوی یاریەکەیا ئەوەم بینی کە چاوەڕوانکراو بوو، چونکە وەک وتمان لە بەرنامەکانی ئەو قسەی لەسەر ئیتالیا شێوازی یاریکردنی ئیتالیا گۆڕاوە. و باش ئەم گۆڕانە یعنی لە سوودی ئیتالیا بۆ ئامانجەکەی بەڵێ. یاخودەوە تا چاوەڕێبوونیەوە لامان کاتە ئایا یاری دوێنێ وەی نەسەلمان کە ئیتالیا تاقیکردنەوەی سەختی نەکردووە بۆیە بەم شێوەیە هاتووە و هەموو 31 یارییە بەربوونە؟ تاقیکردنەوەکان سەختە سی یاری پێشوو هەمووی سەخت بوو یاری ئاسانی تیا نەبوو من سەیرم لێ خەڵک چۆن سەیری یارییەکات یانی کامە یاری تورکیا سەخت نەبوو گێمی یەکەم تورکیا خۆی لەبەردەمی ئەو هەموو هێرشەی ئیتاڵیای گرت و باشترین یاری پێشکەش کرد ئیتاڵیا گۆڵیشی لێکرد تورکیا بەردەوام بوو لە یاریکردن یاری دووەم سەخت نەبوو سویسرا باشترین ئاستی خۆی پێشکەش نەکرد یاری سێم سەخت نەبوو وێڵز ئاستی خۆی پێشکەش نەکرد یاری نییە تۆپی پێ یاری ئاسانی تیا نییە هەڵبژاردەی عێراق بەرامبەر هەڵبژاردەی پرتوگال یاری کرد لە ئۆڵۆمپیاتی ئەسینای 2004 لێی بردەوە هەڵبژاردەی عێراق تا سێم و چوارەم یەکە ڕۆژ بە یەک هەڵەی بچووک کە بەرگریکارەکان کردیان یاریزانەکەی پارەگوای تۆپەکەی بۆ خۆی پێشخست ئەوان وایان زانی ئۆفسایدە گۆڵێکی لە عێراق بۆ کرا خۆ عێراق چیە لە نەخشەی تۆپیا لە بەرامبەر هەڵبژاردەیەکی ئەمەریکای لاتین عێراق بەرامبەر ئیسپانیا یاری نەکرد ئیتالیاش هەر لە یەک و هیچ 2009 لێی بردەوە لەو پاڵاونەتیە. لە 2009 عێراق لەگەڵ ئیسپانیا یاری نەکرد لە جامی کیشوەرەکان یەک و گۆڵێکی هیچ زەحمەتی بردیانەوە ڤیە. بە هەزار حاڵێ ڕاست. تۆپی پێ شتێکی تیا نیە ناوی ئاسان بێ باش. هەڵبژاردەی بە نەمساش دوێن شەو ئاسان نەبوو هەڵبژاردەی نەمسا ئیتاڵیای بەهێزتر کرد بۆ قۆناغی داهاتوو ئیتاڵیای باشتر کرد بۆ من قۆناغی ویستم داهاتوو. ئەم ئەم پرسیارە بکەم یعنی ئەوە لێکی بەرەوە لەگەڵ ئەوەی کە ئایا ئەم شێوازە بردنەوەی ئیتالیا کە جیاواز بوو لە سێ سەرکەوتنی پێشووی لە قۆناغی بەڵێ. کۆمەڵەکانە چ چ شتێک فێری ئیتالیا و مانچینی دەکا و لامان کاتدا clean sheet لە دەست چوونی clean sheet لە ئیتالیا کە حەزەرێکی زۆریان بۆوە کرد پێ وایە تا چەند سوود سوود بە ئیتالیا گەینێ بۆ یارەکانی داهاتوو کە لەم یاریە ئەو حەزەشیان نەما کە بۆ ڕەقەمە یاریکەن لە بری ڕەقەمەکەیان شکان تەواو. بەڵێ خۆی جارێ clean sheet نەبوو لەبەرئەوەی تۆ لە نەوە خولەکی یاساییە گۆڵی لەسەر تۆمار نەکراوە بۆیە لە دوایەوە کە تۆمار کراوە لە کاتی زیاد کراوە. مەبەستم خولەکی دۆنارۆمایە کە گۆڵەکەی ئەرقامەکەی دینۆزۆفی شکاند. بێگومان ژمارەکەیان هەر زوو دیار بوو کە ئەیشکێنن و ژمارەیە کرێ بە ناوی ئەم پێکهاتەی ئێستاوە ئەم هێڵی بەرگریی ئێستاوە بەڵام ئەوەشیان لە کۆڵ بۆ ئیتر ئیتاڵیا یانزە یاریە clean sheet ە دوانزە یاریە سیانزەیە چواردەی ئەوە نەما ئیتر ئیتاڵیا ئێستا خۆی ئاماداکا گۆڵ گۆڵی لێکرێ گۆڵەکاتەوە تۆپی پێ ئاوا خۆشە ئەو تۆپی پێ خۆش نەبووە زانی کە ماسیمۆ مۆراتی وتی ئەمە کەی تۆپی پێیە تۆپەکەیان پێیە من ئەچمەوە ماڵەوە خەوم سبەی شەوێمەوە سێغەم چاڤی و ئینێستا و بۆسکێس و میسیەر پاسێن بێ گوتیەوە کەی تۆپی پێ تۆپی پێ ئەوەیە تۆپێکی درێژ لە گۆڵچیەوە یا لە بەرگریەوەیە یاریزانێ بە کەللە دایەگرێ یاریزانێکی تر شوتێ لێیا بۆ ناو گۆڵ یا گۆڵ ئەبێ یا گۆڵ نابێ جارێکی کە هەوڵێیتەوە ئەمە تۆپی پێ نییە ئیتاڵیا دوێنێ شەو زانی ناچار بوو وا بکا ناچار بوو یاریگا بۆ نەمسا بەجێ بێڵێ یاری بکاتەوە بۆی نەمساش بێت تۆپ بگرێ بۆی وردە وردە هێڵەکانی نەمسا ڕابکێشێت و بتوانێت بچێتە پشتیان چونکە ئیتاڵیا بە جۆرێ فشاری خستبووە سەر نەمسا هیچ بوارێکی بۆ نەمسا نێشتبوو تەنها ئەوە نەبێت نەمسا لە ناوچەی خۆی وەستابوو بەرگری کردبوو هیچی تر. تێگەی؟ زۆر باشە. ئەمەیە مەسەلەکە. زۆرێکیش لە هاوڕێیان هاوڕێیانی ئەزیز دەتوانن هەر سەرنجێ تێبینیەکتان هەبێ یاخود هەر پرسیارێکتان هەبێ ئاڕاستەی بەرنامەکە بکەن و ئەو هەڵبژاردانە ئەو تەوەرانەی کە باسم کرد لەم بەرنامەیە باسی دەکەین دویاری ئەمڕۆ دویاری شەوی ڕابردوو و لە هەمان کاتدا ئەو دۆخانەی کە ئێوە زۆرێکیش هاوڕێیانیش بڕوایان وایە کە هیوادارم پرسیاریش بۆ تۆ بنێرن بەڕاستی وابزانم بەقەتەر تۆ پرسیارم بۆ هاتووە ئەم تاقی ئەم تاقیکردنەوەی کە هەبوو بۆ ئیتالیا دانەر زۆرێک پێیان وایە بە سوودی ئیتالیایە بەوەی کە ئەم خاڵە لاوازانە خاڵی لاواز بتوانێت خاڵی لاواز چارەسەر بکرێت لە ئیتالیا خاڵی لاواز خاڵی لاواز مەبەست لەوەیە کە ئیتالیا زوو نەگەی بە گۆڵی نەمسا، خاڵی لاواز ئەوەیە کە ئیتالیا لە 90 خولەکە نەیتوانی ئەنجامەکە ئێمە دوێنێ یەکلاکاتەوە. باسی خاڵی چیمان لاواز کرد؟ خاڵی لاواز باسی چیمان خاڵی کرد؟ لاواز نەماز ئەوە بوو خاڵی لاواز ئەوە بوو کە بێراردی سەرەڕای ئەوەی یارییەکی خراپی کردووە دەرفەتی یاریکردن هێشتا بە کاملی نەیراوە بە چێزا بەڵام چێزا ئەم یاریە ئەو بارودۆخەی پێچەوانە کردەوانێ. جا چیە خۆ مانشینی بڕیارە خۆ محەمەد باشە بڕیار مانشینی بڕیارە بەڵام هاندەری مەبەستم ئیتاڵیا لەوەیە ئەی بڕیار ئەمانە نایە. ئەی ئەمانە نابنە خاڵی لاواز ئەی نەخێر ئیتاڵیا بە هیچ جۆرێ لاواز نەبوو و ئیتاڵیا باشترین یاری ئەنجامە تۆ چیتەوێت لە تۆپی پێ؟ بردنەوە. بردنەوە ئەی ئەگەر لەگەڵیشیا تۆزێ ترش و خوێ بکرێت و ها خۆش بکرێت و تۆزێ داو دەرمانی پێوە بکرێت. واتە تۆ تۆ پێو وایە ئەم بردنەوەی ئیتالیای شەوی ڕابردوو بارودۆخێکی ئاسایی بوو و سوودمەندیشە بۆ یارەکانی داهاتوو بۆ قۆناغەکانی ئەزانین بۆ داهاتوو. ئاسایە لەبەرئەوەی ئێمە قۆناخی کۆمەڵەکان نییە قەرەبووکردنەوەی بێ ئەگەر ئەو گۆڵەی نەمسا هەژمار بکردایە ئیتاڵیا نیتوانێت گۆڵ بکاتەوە ئێستا باسی چیمان ئەکرد باسی ماڵاوایی ئیتالیا. باسی هاتنە دی مەحاڵمان ئەکرد ئەمەوە ئیتاڵیا ماڵاوایی کرد لە یۆرۆ لە کاتێکا ئێمەش و هەمووانیش پێمان وابوو کە ئیتاڵیا ئامادەترین و باشترینە ئەزانی چەند کارەساتە لە قۆناغی کۆمەڵەکانا ئیتاڵیا سێ clean sheet ی هەبوو هیچ گۆڵێکی لەسەر نەکرا ئەوەتە لە یاریەکی ئەوایە بەرامبەر بە نەمسا یاریەکە تۆزێ یینە قورسە بێ بۆی یەکسەر باش خەڵک ئەڵێ چی باش ئیتاڵیا تاقیکردنەوەی قورسی هێڵی نەبینی. هێرشبردنی ئیتاڵیا خاڵی لاوازە یا خاڵی لاواز نییە؟ لاواز لە کوێ؟ مەبەستی ڕاست حەربەیە ئیمۆبیلی. من ئەمە پرسیارەکانم ئێ ئەمەوێ باشە بیکەم و تێکەڵ. ئیمۆبیلیش یاری کردووە و دێ یاریزانەکانی کە ئاستی مەبەستم خۆیان ئەوەیە پێشکەش خاڵی کردووە. لاوازە بۆ ئامانجی ئیتالیا کە بێگومان نازانم لەگەر نەبردنی یۆرۆ بێ گەیشتن بێ بە یاری ئەزانی کۆتایی. چی حەمە گیان تۆپی پێی ئەوروپا زۆر گۆڕاوە زۆر زۆر گۆڕاوە یانی کابرا ئەڵێ ئیمۆبیلی دین نییە ئیمۆبیلی یانی چی خراپیەکەی لە چیە لە باش. سەردەمی ڤێریا یاوە دین ئاخ خۆزگە ئایساوە نییە ڤیالی هین بوایە هجوم بوایە لە لە سەردەمی ڤیالیا من مناڵ بووم من بیستیان چی بابا سکلاشی ئەخ ئەگەر ڕۆسی بما ئیتا ئێ بابە گیان ئەخر ڕۆن. هەر زەمەنە و هی خۆیت ئێستا هەمووی هەمووی هاوارێتی بۆ کلۆزا لە ئەڵمانیا باش. لە سەردەمی کلۆزاشا کۆتاشت هەمووی کۆتاشت هاواری لەسەر بوو بۆ ئیتالیا پێ بێرۆ وایە ئیتالیا ئەمشەو بردنەوەکەی ئاسایی بوو کێشەشی توش نەبوو. بردیەوە یان نا تەواو. کێ لە قۆناغ هێشتا؟ باش بچمە سەر دانیمارک وێڵز دوێنێ باسمان لەوە کرد دانیمارک دۆخی ئیریکسنی تێپەڕانوە دانیمارک ئاستێکی سەرسوڕێنەری بەرامبەر رووسیا پێشکەش کرد بەرامبەر وێڵزیش ئانیەوەی باست کرد یاری بۆ دانیمارک من لە قسەکەی دوێنی خۆتەوە یەمەلاو یاری بۆ دانیمارک ئازبەرزی یاریزانان بۆ دانیمارک ئەوەی کە بێ جیاوازی دروستکا بۆ وێڵز گاریس بێڵە. وامان وت یان نا؟ ئەوە کەمەوە بە پرسیار بۆی کە ئەم سەرکەوتنە گەورانەی دانیمارک کە دوو سەرکەوتنی یەک بە دوای یەک تۆمارکردنی چوار گۆڵ چوار گۆڵ بە دوای یەکە شتێکی یانی ئیعجازییە لە یۆرۆیا نەبووە لە تاریخی یۆرۆیا ئەمە یەکەم جارە بۆ لە دانیمارک. دوو یارییا نا هەر لە دوو یارییا هەڵبژاردەیەک لە قۆناغ کۆتا یاری کۆمەڵەکان و قۆناغی پاکتاوە چوار repeat ی گۆڵ بکەن. نەتیجە بکاتەوە باش بەڵێ. بۆ دانیمارک و سەرکەوتنەکەی بەرامبەر وێڵز. ئەشێت ئەوەی دوێنێ وتبێتمان بۆ خۆی گەواهیدەری ئەوە بێ کە ئێمەی کوردی شتێکە زانین ها. دانیمارک بەو ڕۆحیەتەوە کە یاریزانەکانیانێ دیارەیەک پێشکەشی ئەریکسۆن بکەن باشە و بەو بەو کۆمەڵە شعاراتەوە کە تەنانەت لە نێو یاریگاکەشا هەڵواسا بوو ناوی ئەریکسۆن و هەمووان تەنانەت تابلۆیەکیشیان هێنا درێسەکەی ئەو بوو کە هەڵبژاردەی دانیمارک کەس ئامادە نییە درێسەکەی و لەبەرکە یعنی وەلحاڵ ئەم یاریزانە بە ڕۆحی لەگەڵیانە ئەم یاریزانە بە هەموو شێوە لەگەڵیانە ئەم یاریزانە بۆتە پاڵنەرێکی باش بۆ هەڵبژاردەی دانیمارک هەڵبژاردەیەکی دانیمارک کە هەڵبژاردەیەکی عاتفی نییە ئەزانی دانیمارک هەڵبژاردەیەکی عاتفی نیە یانی من لە 2009 کە ڕۆبەر ئینکێ خۆی ئینتیحار کرد کۆتایی بە ژیانی خۆی هێنا لەبەرەوەی کچە مناڵەکەی مرد ئەڵمانیا هەمووی بۆی گریا من بیرمە ئانکە. وتارێکم لەسەر نووسی بەڵێ ڕۆبەر ئانکە نووسیم مرۆڤ توانی ئەڵمانیایەکی سارد و سڕ ئەڵمانیایەکی سەناعی ئەڵمانیایەکی پیشەسازی ئەڵمانیایەکە لە لوتکەی دارایی جیهانایە بخاتە گریان لە وڵاتێکا کە کە هەست و سۆز کەمترە لە بەرامبەر تەکنەلۆجیا و پێشکەوتن و ئەمانە زۆر زۆر قورسە کەسێ بتوانێت لایەنی دەروونی خەڵک ئەمەی بجوڵێ. ئەریکسۆن ئەمەی کردووە لە دانیمارکا، شتی وا نەبووە لە دانیمارکا. و دانیمارک وڵاتێکی هەست و هەستیاری نییە، وڵاتێکە ڕێک ڕێکەڕوە لە ئەوروپا یەکێکە لە وڵاتە ئەسکەندەنافیەکان کە ڕێکە. بەڵام ئەوەی ئەریکسۆن کردوێتی ئێستا بۆتە یاریدەدەر بۆ هەڵبژاردەی دانیمارک و هەموو هەڵبژاردەکەش بەیەکەوە ئەوەی کە پێشکەشیەکەن کارێکی جوانە و بە تایبەتیش پێشکەش بە ئەریکسۆن یەکەن و ئەوەی کە برادویزی شەیکا بەڕاستی گەورەیە. ئەم گوژمەی دانیمارک پێشبینی بەردەوام بوونی هەیە؟ وەکو ئەگەر من ناڵێم بۆ ئەو دوو هەڵبژاردەیە بۆ ئەو دوو هەڵبژاردەیە ئەمشەو کە یارییەکەن و براوەیان بەر دانیمارکەکەوێ قورسە بتوان دانیمارک ببڕن. باش ڕاستەوخۆ چمە سەر ئەو دوو هەڵبژاردەی کە ئەمشەو یاری دەکەن و براوەیان بەرامبەر دانیمارک یاری دەکات دوو هەڵبژاردەمان هەیە هۆڵندا چیک. هۆڵندایەک کە لە قۆناغی کۆمەڵەکان ئەو پەڕیاسی خۆی پێشکەش کرد یەکێک بوو لە باشترین هەڵبژاردەکانی قۆناغی کۆمەڵەکان بە نۆ خاڵەوە گەیشتۆتە ئەم قۆناغە چیک سکۆتلەندا ئەو دەرفەتەی پێدا با ڕاسترەوە بڵێن سکۆتلەندا ئەو دەرفەتەی پێدا کە بەو شێوەیە بڕوە ئاین دواتر یەکسانبوونی بەرامبەر کرواتیاش باسمان کردووە کە شایستە نەبوو بەرامبەر کرواتیاش یەکسان بێ بەڵام تیپێکە گەیشتۆتە ئەم قۆناغە لە ئێستا ڕوبەڕووی هەڵبژاردەیەک دەبێتەوە کە هەڵبژاردەی هۆڵندا باشترین ئاستی لە قۆناغی کۆمەڵەکان پێشکەش کردووە هەمان بارودۆخی نەمسا و ئیتالیا ئەمشەو چاوەڕێکراوە لە یاری هۆڵندا و چیک دووبارە ببێتەوە؟ بێگومان، بەڵام ئەگەر تەماشای شێوازی یاریکردن کەین، بەڵێ. دوو هەڵبژاردە شێوازی یاریکردنی کراوە بکەن، هیچیان حەزیان بە بەرگری نییە. چیک هۆڵندا مەبەستە. ئەگەر تەماشای مێژووی ڕووبەڕووبوونەوەی نێوان ئەم دوو هەڵبژاردەیە بکەین، هۆڵەندا هەمیشە کوشتەی دەستی هەڵبژاردەیەکی تر بووە لە ئەوروپا بەدەر لە ئەڵمانیا کە ئەویش هەڵبژاردەی چیکە. بگرە زیاتر لە هەڵبژاردەی ئەڵمانیا کە ئاستەنگی بووە بۆ هۆڵەندا، هەڵبژاردەی کۆماری چیک ئاستەنگی بووە بۆ هۆڵەندا. چیک چیک هەمیشە لە شێوازی یاریکردنیا بۆ هۆڵەندیەکان کێشە بووە لەبەرئەوەی هۆڵەندا بە کۆمەڵ یاریەکەن هەڵبژاردەی چیکیش ئەتوانێت. 2004 پێم وابێ چوار بوو دوو گۆڵی سەرەتای کرد هۆڵەندا یارەکە لێبەوە بەڵام دوای چیک سێ گۆڵی لە هۆڵەندا تۆمار کردەوە. 2015 دوو جار لێی بردەوە نەیەش سەرکەوێ بۆی. ئەوە تایبەتمەند بە یۆرۆ کە بیرم بێ. بەڵێ مەبەستم چییە کۆماری هەڵبژاردەی کۆماری چیک هەڵبژاردەیەکی بەهێزە لە بەرامبەر هەڵبژاردەی هۆڵەندایە و قورسیشە هۆڵەندا قورسیشە هۆڵەندا بتوانێ ئەوەی ئیتاڵیا بەرامبەر نەمسا کردی بەرامبەر چیک بیکات چونکە چیک جیاوازە چیک نەمسا نییە. نەمسا لە لە ئاستی خۆیا بە پێی ئەوەی ڕاهێنەرەکەیان کە ڕاهێنەرێکی ئەڵمانییە مامەڵەی پێکردن ئەمە نەیانتوانی بیکەن بەڵام چیک ئەوە نییە چیک ژمارەیە لەسەر ئاستی ئەوروپا هەر زۆر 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 دوور مەڕۆ جامێکیان بە یەک یەک فێڵ بردوێتەوە کە لێدانی تۆپێکی یەکلاکەرەوە بووە لە لێدانە یەکلاکەرەوەکان لە ساڵی 76 بەرامبەر ئەڵمانیا و نازناوەکەیان لە ئەڵمانیا سەنیوە و خۆیان بوون بە پاڵەوان. ساڵی 96 لە هەمان کۆمەڵە لەگەڵ ئەڵمانیا، لەگەڵ ڕووسیا، لەگەڵ ئیتاڵیایە، کۆماری چیک لەگەڵ ئەڵمانیا گەشتە یاری کۆتایی یۆرۆ. هەڵبژاردەی کۆماری چیک بە درێژایی چەندان ساڵ یاریزان بە دوای یاریزانی باشی پێشکەش بە هەڵبژاردەکە کردووە و پێکهاتەی باشیشی پێشکەش بە وڵاتەکەی کردووە، بۆیە بۆ هۆڵەندا ئەگەرێکی زۆر قورسە هەڵبژاردەیەک هاوشێوەی خۆی بەرامبەری یاری بکا و لەگەڵ ئەوەشا ترسی هۆڵەندا لە مێژوو دانەر با یەک وا ئەکا. تەوزیح بەم بە بینەرانی ئەزیز ئازیزانم با من لێرە یانی ڕێک ڕوونکردنەوەتان پێ بەم لەبری دانەر. یا اللە. تۆپی پێی ئەڵمانیا ڕاهێنەرانی ئەڵمانیا بە جۆرێک بوون دابەش بوون یانی ئەوروپا لە سەرەتای تۆپی پێوە کە ئینگلتەرا دامەزرێنەری بووە ئیتالیا و ئەڵمانیا پەرەپێدەری بوون و دواتر یۆهان کرۆیف ساڵی حەفتاکان لە هۆڵندایە ئەمە ڕێنیشاندەرێکی نوێی لە تۆپی پێ نیشاندا وەکو شۆڕشێک هەڵبژاردەکانی تر لە دواترن زۆرینەی ئەم هەڵبژاردانەی کە باسیانەکەین ئێمە لە یۆرۆیە کاریگەری تۆپی پێی وڵاتێکیان بەسەرەوە بە تایبەتی ئەڵمانیا باسکردنی ئەڵمانیا و پەیوەستبوونەوە بە ئەڵمانیا هۆکارەکەی ئەوەیە کە ڕانەری نەمساش شەوی ڕابردوو ڕانەرێکی ئەڵمانی بووە، زۆرێک لە تیپەکانیش خاوەنی ئەم ڕانەرە ئەڵمانیان. ئێ چی ئەنجا بکەم باسی گفتوگۆکە و ئەڵمانیا درێژە نەکەم؟ نا گرندایزەر گفتوگۆکە و باش درێژە پێ باسی بدە. نەکەین باسی گفتوگۆکە و گرندایزەرەکەی درێژە پێ بدە ئەو تەواو. ئەڵقەی کە هاوڕێکەی تەواو. ئەنێرن دوایی پەشیمان گفتوگۆکە ئەبێتەوە. لەسەر هۆڵندا و دۆخ چی. فلیت من ئەوە دەکوژێ. تەوزیح بوو یا. ئەزانی چی حەمە گیان با لە نە لە لە ئەو لە مێژووی تۆپی پێیا لە مێژووی تۆپی پێیا لە مێژووی تۆپی پێیا. سێ شێوازی تۆپی پێ هەیە ئەمە چەسپیوە لە گیرفانی منەوە نەهاتووە بەڵێ لە گیرفانی منەوە نەهاتووە بەڕازیل شێوازێکە لە ئەمریکای لاتینە کە خۆی پرتوگال ئەم شێوازی بۆ بەڕازیل بردووە بەڵام بەڕازیل لە ڕووبەڕووبوونەوەکانیشا زاڵە بەسەر پرتوگالە دوو شێوازی کە هەیە کە پێی وترێ شێوازی ئەمە پێیان ئەوترێ کلاسیکیاتی تۆپێ لە ئەوروپا کە دروستیان کردووە شێوازە کۆنەکەی ئیتاڵیا کاتیناشۆ شێوازە هێرشبەرانەکەی ئەڵمانیا ئێستا ئیتاڵیا ئینگلتەراش کە ئەوەشی نەما ستایلی خۆی هەبوو ئینگلتەرا کە بەس دامەزرێ یاساکانی تۆپی دامەزرێنێت نووسیوە بووە چی کردووە هیچی هیچی هەیە ئەو تۆپە بەرزەت لێدانی تۆپی بەرز ئەوە شێوازی باش ئەوە بچینەوە سەر شتێکی کۆن هۆڵندا و بووە چی ئەزانی چی ناکرێت یانی ئێستا باسی چی بکەیت تۆ نەتوانی لەبەرەوەی بەڕێزێ دانیشتووە لێرە لەبەر موبەڕیدە و لەبەر نا سپلیت و دانە چا ئەمە ئەمە ئەخواتەوە با ئێمە با ئێمە وەکو مافی زانیار منیش و تۆش و نا بینەری ئەمە ماف خواردن نییە ئەمە بەرنامەکەش ئێمە وا وەری نازانم. دەگرین وا وەری دەگرین سەیری کە کەسێکە ڕەنگە شارەزا نەبێ بەوەی کە تۆپی پێی ئەوروپا چۆن گوزەراوە ئەم تەوزیحە ئەو برایانەی تر کە بۆ نمونە لە بەرنامەکانەکەن ئەم تەوزیحە نایەن بە بینەر کە ئەسڵی تۆپی پێ لە کوێوە سەری هەڵداوە کەسێک مەجالی نەبووە بزانێ ئەسڵی تۆپی پێ چییە و نازانێ ڕانەری کوێ ئەڵمانییە یا ڕانەری کوێ ئیتالیە یا ڕانەری کوێ ئەمەیە ئاسایی ئەم شتانە هۆڵندا چیک بچینەوە سەر لەوەی هۆڵندا چ ئەگەرە بۆی کە بەم ئاستە بەردەوام هۆڵندا بێ بەرامبەر شێوازێکی تایبەتی خۆیە کە ڕێنان میشێل و هاوڕێکانی لە نێوەندی سەدەی ڕابردووە سوود لەو شێوازی یاریکردنەوە وەرەگرن کە هەڵبژاردەی مەجەر پێوەی بەدەرکەوتووە لە مۆندیالی 54 و تۆپێکی گشتگیری بە کۆمەڵە یاریزان کە توانای ئەوەیان هەیە ئەم شێوازە یارییە برەو پێبەن جێبەجێکەن هەر لە ئایاکسەوە کە قوتابخانەی گەورەی یۆهان کرۆیف و هاوڕێکانیەتی ڕۆناڵد میشێل و هەمووان هەر لەوێ بوون، دواتریش کە یۆهان کرۆیف ئەچێتە یانەی بەرشلۆنە لەوێش لەگەڵ ڕێسا تەماشاکە، ئەم پیاوەش خەریکی ئەوەیە کە برەو بە تۆپی پێی خێرا پاسات تۆپ لەسەر عەرز و شێوازی یاریکردنی خۆت بسەپێین بەسەر تیپی بەرامبەر ئەم شێوازە تایبەتە بێ یانی ئێستا ئەوەتا هەرچەند قسە ئەکەین ئەچینەوە سەر کرۆیف لەسەر ئەم شێوازەیە کە یۆهان کرۆیف وەکو یاریزان و لە وەکو ڕایەنەریش لە کاتێکە بیرمان نەچێ حامد گیان لە کاتێکە لە نێو هەڵبژاردەی هۆڵەندایە چۆن لە بەڕازیلی کۆنا گانیچیا لە پێلێ زۆر زۆر مەزنتر بووە زۆر زۆر ناوازەتر و زۆر زۆر بەهرەمەندتر بووە بەس پێلێ ناوی زیاتر دەرکرد لە هۆڵەنداشا نیسکنس یۆهان نیسکنس خاوەنی ئەم ئەم بیرۆکەیەیە کە رۆناڵد میشێل پێی جێبەجێکا بەڵام کاتێک کە ئەو ئەو فەسلە جێی جەستەی یۆهان کرۆیف ئەبین کە بەم تۆپەوە ئەڕوات و دوو یاریزانی ئینگلیز، دوو یاریزانی بەڕازیل بەو هەموو سحرەی بەڕازیلەوە پاڵەوانی جیهان ئەهێنێت و ئەبات و ئەیانگەڕێن ئنجا تێئەگەن کە ئەم شێوازە برەوی پێی رێ بۆ تیمێک هەمووی بەیەکەوە هێرشەبا لەناو ئەم تیمەیە یاریزانێک ئەتوانێت شتێ بکا کە سەر لە تیمەکەی بەرامبەر تێگا ئەم حاڵەتە هەتا یاری کۆتایی مۆندیالیش ئەڕوا لە یاری کۆتایی مۆندیالا لە خولەکی دووە پەناتیەک گیرێ لەسەر ئەڵمانیا بۆ هەڵبژاردەی هۆڵەندا بۆ؟ لەبەرئەوەی یۆهان کرۆیف و هاوڕێکانی ئەمەنە یاریزانەکانی ئەڵمانیایەنن ناچاریان ئەکەن لە نزیکترین کاتا کە بێرتی فۆکس فاوڵی لێگرێت پەنالتی بگیرێ. ئەم شێوازە ئەم شێوازە شێوازێکی زۆر جوانە بەڵام سەرکەوتوو نییە. ئەزانین بۆ؟ ئەزانی بۆ؟ لەبەرئەوەی ئەنجامی نییە. باش کۆتایەکەی بۆچوونی تۆ وایە ئەمشەویش هۆڵەندا و چیک ئەگەری یارییەکی کراوەیە و دەرفەتی سەرکەوتنی هەردوو هەڵبژاردە. بێگومان ئەبێ هۆڵەندا ئەمشەو باڵادەستی خۆی بەسەر چیکا بسەپێنێ و باش. بە هەمووان بڵێت ئەمە ساڵی 2021 ە ساڵی ساڵەکانی پێشوو نییە باش. من ئەچمە قۆناغی هەشت چیک ناچێ. باش دەچمە ڕیکلام پێش ئەوەی بچمە ڕیکلام با بینەرانی ئەزیزیش ئاگادار بن پێم ڕاگەیاندن کە لە بەرنامەی ئەمڕۆیا بەڵێ باسی کۆپا ئەمریکای تیایە لە کۆپا ئەمریکا یانی با ڕوون بێ لاتان تا قۆناغە هەستیارەکان یارەکانی کۆپا ئەمریکا من دڵنیاتان ئەکەمەوە کە خۆشتان بینەری هەموو یارەکان نین لەبەرئەوە ئێمە بە پێی پێویست یارەکان شی دەکەینەوانێ ئەمشەو بەڕازیل ڕوبەڕوبوونەوەی چوارێمیەکە ڕوبەڕبوونەوەکی گرنگە سبەی ئەرژەنتین یاری هەیە ئیشی ئێمە بۆ بینەرانە لەبەرئەوە دڵنیابن لەوەی کە ئێمە باسی کۆپا ئەمریکاکەین و دواتریش باسی پرتوگال و بەلجیکا دەکەین بە تەفاسیلی کە یەکێکە لە یاریە گرنگەکانی ئەمڕۆ بەڵام با بچمە ڕیکلام دوای ڕیکلام ئەم گفتوگۆیانە درێژەی دەبێت. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرت چێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرت چێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی شەست مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. جارێکی دیکە سڵاوتان لێبێ ئازیزان. دانەر یەکێک لە یاریە تایبەتمەندەکان کە لە ساتە وەختی یەکلابوونەوەی هەڵبژاردەکانی قۆناغی شانزە یۆرۆ ڕوبەڕوبوونەوەی بەلجیکا و پرتوگال وەکو ڕوبەڕوبوونەوەیکی تایبەتمەند سەیر دەکرێت بە تایبەتی بەلجیکایە کە چاوەڕوانی زۆر ئەنجامی باشی لێکرێت لەگەڵ پرتوگالێکا کە جگە لەوەی پاڵەوان بووە لامان کاتا پاڵێوراوێکی بردنەوەی نازناوەکەی و لامان کاتا کۆمەڵێک ئەستێرە لەم هەڵبژاردە یانی دوو هەڵبژاردەی پڕ ئەستێرە ئەمشەو ڕوبەڕووی یەک دەبنەوانێ هەر یەکە و کۆمەڵێ تایبەتمەندی خۆی هەیە دوو ڕاهێنەر ڕاهێنەرێکی ئیسپانی و ڕاهێنەرێکی پرتوگالی ڕوبەڕووی یەک دەبنەوانێ تا چەند ڕۆڵی ڕاهێنەر لە یاری ئەمشەو بوونی هەیە و پرتوگال و بەلجیکا چاوەڕێی چ یارییەک کرێت دەرفەتی تەواو وەیەمێ تا ئەو کاتەی چینە لای هاوڕێیانمان لە هەولێر با بزانین چیان وتوە لەسەری. بەڵێ سەرەتا هەردوو هەڵبژاردە هاوتان نین لەبەرئەوەی پرتوگال کریستیانۆ ڕۆناڵدۆیە بەڕاستی ئەمە شتێکی جیاوازە ناتوانین نە ڕۆمێلۆ لۆکاکۆ نە دیبرۆینێ نە هیچ یاریزانێک لە بەڵجیکا بخەیتە ئاستی کریستیان رۆناڵدۆ. کریستیان رۆناڵدۆ ئەوەی کە پرتوگال پێشکەشی کردووە و توانیویەتی بیکا، کریستیان رۆناڵدۆ کردوێتی. کەم یاریزان هەیە بتوانێ ئەو شتانە بکا کە ئەم یاریزانە ئەیکا. بۆیە ئەگەر خاڵێک هەبێت لە پرتوگالە جیاواز بێت لەوەی کە بەلجیکایەک کە ماوەی سێ ساڵ و چوار مان وا بۆ پێنج مان ئەچێ پێشەنگی هەڵبژاردەکان جیهانی تۆپی گرتووە ئەوە تەنها کریستیان ڕۆناڵدۆیە ئەم یارییە بەڕاستی لە نێو هەم سەرجەم یاریەکانی قۆناغی شانزەیە من بە بەهێزترین و ناوازەترینی دانێم و بە بۆچوونی من لە یاریەکەی ئەڵمانیا و ئینگلتەراش زۆر زۆر زیاتر بەهێزە لەبەرەوەی ئەم یاریە ئەبوو لە کۆتایی یۆرۆیا ببوایە بەڵام ئیدی ئەوە چانسی پرتوگال بوو کە بە سێمی کۆمەڵەکەی سەرکەوت نەک ئەڵمانیا و کەوتە بەردەمی بەلجیکا. چوونە دەرەوەی هەچ کام لەم دوو هەڵبژاردەیە زیانێکی گەورەی بەر یۆرۆ ئەکەوێ، لەبەرئەوەی چێژ و خۆشی ئەم دوو هەڵبژاردەیە لەوەیایە کە لە قۆناغێکی کۆتاییە زیاتر بەریەککەوتنە، بەڵام کێشەکە لێرەیا لەوەشایە کە دوای ئەم یارییەش بە هەمان شێوە یانی ئەوەیان کە سەرەکەوێت ڕوون و ئاشکرا لە لای ئەزانێ ڕووبەڕووی کێ ئەبێتەوە و ڕووبەڕووی چ هەڵبژاردەیەک ئەبێتەوە کەواتە ئەو ئەو خەمەی کە تۆ هەوبوو لە سەرەتاوە و ئەویست ئیتاڵیا بە دووەم سەرکەوێ ئەشێت لە ئێستاوە ئیتر لە شوێنی خۆی بێت چونکە پرتوگال، بەلجیکا، ئیتاڵیا، فەرەنسا، ئیسپانیا ئەمانە هەموو لەسەر یەک ڕێگەن ئەمە هەموو بەربژێرن بۆ یۆرۆ بەرنەوە. بەڵام دواجار یەکێکیان ئەگاتە کۆتایی لەوانەیە کاتی ئەشگاتە کۆتای زۆر هیلاک و پەشێو و پەرێشان بێت چونکە سەیری بەری ئەم لا بکەین پێپلیکانەیە پێپلیکانەی مێژوویە پێپلیکانەی شێوازی یاریکردنە پێپلیکانەی ئاستی هەڵبژاردەکانە بەڵام لەم لاوە تەماشاکەی کۆمەڵی هەڵبژاردەی نوێ لە دنیای تۆپی پێیا کە هەندێکیان نوێن و هەندێکیشیان نوێ بوونەتەوە بە وێنەی ئیتاڵیا هەموویان کەوتوونەتە بەرەیەکەوە بۆ یارەکەی ئەمشەو کارەساتە بۆ یارەکەی دوای ئەم مەرگەساتە ینی تەماشاکە هەر بە هەموو شێوەیە بۆ یارەکەی دوای ئەویش قوڕبەسەریە ینی تەماشاکە شتێک نییە لێرەیە بەری سەرەوە مشین و ڕۆڕۆی یعنی سەیرە سیر بەڕاستی ئێ حەمە گیان قورسە یانی دوێنێ شەوی من بە هەندێ ئازیزم وت کە بەیەکەوە سەیری یاریەکەی ئیتاڵیامان کرد وتم کاکە تۆ لێرەوە دانیشتووی ئەڵێی دینە بابە ئیتاڵیا بۆچی سێ چوار گۆڵ ناکا کاکە مانشینی مەمنونە بە لێدانی یەکلاکەرەوەش ڕزگاریان بێ کاکە سێ یاریکەی لەبەردەما ماوە یەک لە یەک قورسترە. یەک لە یەک قورسترە، یاریەکان ئاسان نین، هەڵبژاردەیە زۆر زۆریش بەهێز بێت تووشی ئاستەنگیە بێ لەم حاڵەتانە، بۆیە ئەم یاریەی ئەمشەو بەڕاستی یاری نەک ئێسک شکاندنە، یاری مۆخ هەڵمژینیشە. باش. لەوانەیە پرتوگال هێڵی بەرگریەکەی تۆزێک ناڵێ تۆزێ بێهێز بێ بەڵام هەڵبژاردەی بەلجیکاش بە هەمان شێوە هێڵی بەرگریەکەی زۆر ئەو باشە باشە نییە. ئەمەیە بچینە سەر خاڵە بەهێز و لاوازەکان. بەڵێ. بە نمونەی ئەوە بێنمەوە لەسەر بەلجیکا، دانیمارک لە یاری بەرامبەر بەلجیکایە شایانی شکست نەبوو، 2-1 شکستی خوارد، بەڵێ. بەڵام شایانی شکست نەبوو. وایە. پرتوگال غەیری یارەکەی ئەڵمانیا کە ئەویش لە چەند ساتێکا بۆ نمونە 5 خولەکێ باش بوو، دواتر لە کۆتایەکانی یارەکە ئاستێکی باش بوو، یعنی بەس یاری ئەڵمانیا بە ئاست زۆر بە خراپی دەرکەوت، بەڵام ئاستێکی باشیە بووە. یعنی بەلجیکاش نمونەی بەس یاری دانیمارکیە کە ئاستی خراپ بووە. ئەگەر خاڵی بەهێز و لاوازی ئەم دۆڵبژاردەی یەک بخەینەوانێت تا چەند ڕاهێنەر لێرەیە بوونیەمێنێت، چ مارتینێز چ سانتۆس، بۆی کە بتوانن مامەڵێکی تەندروست لەگەڵ ئەم یاریە و ئەو کەرەسانە بکەن کە لەبەردەستیانەیە بۆ یەکلاکردنەوەی ئەنجامی ئەم یاریە. طبیعی ئەرکی سانتۆس قورسترە لەبەرەوەی ئەو پاڵەوانە، هەموو چاوەکان لەسەرەوە بە بوونی هەموو هەڵبژاردە گەورەکان، بەڵام پرتوگال چاوەکان لە هەمووان زیاتر لەسەر ئەوە، لەبەرەوەی پرتوگال پاڵەوانی یۆرۆیە، پاڵەوانی نەیشنە، پرتوگال دوو جار پاڵەوانی ئەوروپایە، بەلجیکا هیچ پاڵەوان نییە. بەلجیکا کێبەرکێکارێکە، بەلجیکا ئەیەوێت کێبەرکێ بکاتەوە بۆ ئەوەی بگاتەوە یاری کۆتایی ئەوەی کە ساڵی بەڵام ئاستا ئەگەر ئامانجێکی 80 لە کردی، ئەستێرانە دروست بێت. 80 40 ساڵ لەمەو پێش ئەوەشی دۆڕان. بەس پرتوگال نا، پرتوگال پێویستە لەسەری بردنەوە تۆمارکە. ئەو چەکانەی لەبەردەم و لەبەر دەستی هەردوو ڕاهێنەران زۆر ناوازن. لە هەر ساڵی ڕابردوو ئەگەر مارتینێز نەیتوانی بێ نازناویشیان پێبەرێتەوە، سانچێز توانیوێتی، سانتۆس توانیوێتی دوو نازناویشیان پێبەرێتەوە. ئەگەر بەلجیکا نەیتوانی بێت وەک ناوێکی گەورە خۆی نمایش بکە، پرتوگال ئەمەی کردووە کاک محەممەد. چ کریستیان ڕۆناڵدۆ، چ ئەو یاریزانانەی هاوکاری کریستیانۆ ڕۆناڵدۆن لە هەڵبژاردەی پرتوگال، چ گۆڵچیەکی ناوازەی وەکو ڕۆی پاتریسیۆ لە دواوە، هەموو کاری خۆیانیان بە زیادەوە کردووە و خزمەتی وڵاتی پرتوگالیان کردووە و ئەوەی کە کردیشیان بە ئەنجام گەشتووە. لە بەرامبەر هەڵبژاردەی بەلجیکا هەڵبژاردەیەکە لە نێو کێبەرکێکانە بووە، بەڵام هەرگیز نەگەیشتووە بە ئامانجی گەورەی خۆی. وەک پێم وتی 3 ساڵام هەڵبژاردەیە، 3 ساڵ و 4 مانگ بۆ 5 مانگ چێ پێشەنگی هەڵبژاردەکانی جیهانی تۆپی، بەڵام ئەوە تا ئێستا تەمەنی یاریزانەکانیشی وا وردە وردە ئەستێرە ناوازەکانی وا وردەوە هەڵەکشێت و تاکو ئێستا بە هیچ نەگەیشتوون. بەڵێ یاری ئەمشەو یاریەکی زۆر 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 پڕ تەکتیکی بەرزە بێ و یاریزانانی هەردوولا هەموو هەوڵی خۆیانەیەن بۆ ئەوەی یەکلای بکەنەوە یاریەکە بە ئەنجام بۆ خۆیان، بەڵام کامیان هەناسە درێژترن بۆ ئەوەی بگەنە ئەنجامی کۆتایی. بێگومان سانتۆس دەبێت چۆن مامەڵە بکە بۆ دۆزینەوەی کلیلی سەرکەوتن بەرامبەر بەلجیکا؟ لە بەرەوەی سانتۆس دوو شێوازی پلانی یاریکردنی لێۆرۆیا تاقی کردوتوانێ، بەرامبەر هەنگاریا و ئەڵمانیا بە ستایلی یاری کرد، بەرامبەر بە فەرەنسا بە ستایلێکی نوێ یاری کرد. بەدەر لەوەی ئەڵمانیا لە هەردوو ستایلەکەی ترا سەرکەوتوو بوو. ستایلی تقریبا هەنگاریاش بەرامبەر ئەڵمانیا بەڵێ لەگەڵ مەجەرا خۆی نیا بەدەستەوە تاکو ئەنجامی بۆ خۆی یەکلا کردەوە. لەگەڵ فەرەنساشا باشترین ئاستی پێشکەش کرد و لەگەڵ فەرەنسا یەکسان بوو. یعنی تکە هەموو یاڵێ فەرەنسا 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 واو نازانم مباپێ و کانتیە و چێ و چێ و چێوانە هەمویان بە یەک یاریزان حەل بوون کە سانچێز بوو. ئەمەش ئەگەڕێتەوە بۆ ڕاهێنەر، کاتێ ڕاهێنەر بڕیارەیە بەم شێوەیە مامەڵە بکەیت. هەڵبژاردەی پرتوگال نەترسا لە فەرەنسا. یعنی با باسی دوامین یاری بکەین لە کۆمەڵەکە. هەڵبژاردەی پرتوگال کە سوورەی زانی ئەگەری سەرکەوتنی کەمە، بەڵام لەگەڵەوەشان نەترسا لە فەرەنسا و ڕووبەڕووی فەرەنسا یاری کرد و یاری ناوچەی لەگەڵ سپایزۆنی لەگەڵ فەرەنسا کرد، یاری مانتومانی لەگەڵ فەرەنسا کرد، یاری پرێسینگیشی لەگەڵ فەرەنسا کرد، لە هەرسێکیشیا سەرکەوتوو بوو. چکە هەم لە سپایزۆنەکانە یاریزانانی فەرەنسای لە یەکدا بڕی بوو وەم لە مانتومانە توانیان مەترسیەکانی مباپێ و گریزمان و یاریزانەکانی تری فەرەنسا کەم بکەنەوە هەم لە pressing یشا توانیان زاڵ بن بەسەر فەرەنسا کە دوو گۆڵیان کرد و بە بەردەوامیش تاکو یارەکەش کۆتایی هات هەڵبژاردەی پرتوگال بەهێزتر بە دەرکەوت لە بەرامبەر فەرەنسا بۆیە بەڕاستی پرتوگال لەم چەند ساڵی دوایە گۆڕانکاریەکی ڕێژەیی نا گۆڕانکاریەکی مطلقی بەخۆیەوە بینی من پێم وتی لە بەرنمەیەکی پێشوە ئێستاش بیرمە من لە سەرەتای نەوەدەکانەوە یاریەکانی هەڵبژاردەی پرتوگالمان بینیەوە بە تایبەت من کە خۆم زۆر عاشقی لویس فیگۆ و ڕۆی کۆشا بووم و ئێمە جاران لیڤێکسمان پێ بۆمان برد بۆ مەکتەب ڕەسمیان بە بەینەکەمەوە بوو بە لیڤێکسەکەمەوە بۆ مانم خۆشەویستن بەڵام پرتوگال هەمیشە لە دواهەمین خاڵە و لە دواهەمین هەناوە پێش دواهەمین هەناویش پرتوگال تووشی ئاستەنگیە بوو کە بێگومان دیارترینیان یۆرۆی 2000 بوو بەرامبەر فەرەنسا، یۆرۆی 2004 کۆتایی لە بەرامبەر هەڵبژاردەی یۆنان، 2006 بەرامبەر ئەڵمانیا و تەوالی هەموو ئەو پاڵەوانتیانەی تر. بەڵام لە 2016 هەموو ئەم شتانە کۆتایی پێ هەڵبژاردەی پرتوگال هات، یاری کرد و ئەنجامی دەستەبەر کرد. ئێستا ئەم هەڵبژاردەی ڕۆبەرتۆ مانشینی هێناوێتی لە ئیتاڵیا پێویستی بەم شتەیە. باش دەچمە لای بۆچوونی هاوڕێیانی ئەزیز لە شاری هەولێر و دواتر تیروپشک بۆ براوە ئەنجام دێن و کۆتا قسە لەسەر بەلچیکا دەکەین و دەچینە سەر پاڵەوانتی کۆپا ئەمریکا با بینەر بین. ڕاستی یاریەکی زۆر بەهێز دەبی لەنێو هەردوو هەلبژاردە بەخۆ دەزانی پرتوگال هەلبژاردەی پرتوگال پالەوانی یۆرۆی 2016 و پالەوانی nation league یشە وا چاوەڕێ دەکرد یاریی زۆر بەهێز بێ بەڵام بە تەوەقعی من من هەرچەندە هەندەری هەبژاردی فەرەنسامە بەڵام پرتوگالشم زۆر خۆش دەوێت بەس هەست دەکەم بەلجیکا براوە یاریەکە بی بەلجیکا هەبژاردەی زۆر بەهێزە ئەتوانم بڵێم براوە یاریەکە دەبیتن ئەوجا ئەوە یاریشە نازانی بەڕاستی بەس بە تەوەقعی من بەلجیکا براوەی براوەی یاریەکە دەبیتن. وەڵا پێشبینی دەکەم یاریی گەرم و گوڕ بێتن و ئاستی هەردوو تیپەکەش لێک نزیکە بەس بە پێشبینی من بەلجیکا دەباتەوە لەبەرەوەی تاکو ئێستا مستەقڕە لە گەمەکردن و گۆچەکەشی باشترین لە باشترینەکانە ئێستاکە. وەڵاهی پێشبینیم بۆ یاری پرتوگال و بەلجیکا یاریەکی بەتام و چێژ دەبێت ئاست بەرز دەبێت هەردوولا هەوڵی ئەوە دەن کە تیپی بەرامبەر ببڕن و بچنە قۆناغی داهاتوو بەڵام من وەکو خۆم پێشبینی خۆم کە وەکو جمهوری پرتوگالم بەڕای خۆم پرتوگال ئەم یاریە دەباتەوە لەبەرئەوەی هەموو هەوڵێکی بۆ ئەوەیە کە یاریەکە بباتەوە هەرچەندە ئاستێک پێویست نەبووە و لە گروپێکی زۆر زۆر زەحمەتیش بوو لەگەر ئەڵمانیا و لەگەر مەجەر لەگەر فەرەنسا یاری کردو بەڵام ئەوەی ئەوەی بیەوێ ئەیکات وەکو هەر چۆن لە یۆرۆی ڕابردوو لە 2016 کە لە قۆناغی کۆمەڵەکان ئاستێکی وا پێویستی نەبوو بەڵام لە دواتر هەوڵێکی زۆری دا و تیپەکانی هەمووی بڕی تا چوونی های کاسەکەشی برد. هەڵبژاردەی بەلجیکاش هەڵبژاردە یەکەمە لە بەهێزی لە جیهان بە تاکید یاریش زەحمەت دەبێت ئەوانی شەوڵی جدی خۆیان دەن کە بۆ یاریەکە ببەنەوە و بەسەر پرتوگال سەر بکەون بەڵام ئینشەڵا پرتوگال دەباتەوە بۆ نەک قۆناغی داهاتوو بۆ نیهایش بڕوا سەرکەوتوو بێ. جارێکی دیکە سڵاوتان لێبێت دانەر کۆتا سەرنجم بۆ بە لەسەر بەلچیکا و دواتر دەچینە لای تیر و پشک. بۆچوونی ئازیزانمان و بینەرە خۆشەویستانە زۆر لەگەڵەوەیە کە بەلجیکا چانسی زیاتر بێت بێگومان لەم جۆرە یاریانەیە هەمیشە چانس 50 بە پەنجایە و من بۆچوونم وایە کە 50 بە 50 بێت چونکە هەڵبژاردەی پرتوگال ئەزمموی باشترە لە هەڵبژاردەی بەلجیکا. باش بەڵام ئەگەری دەرفەتی سەرکەوتنی بەلجیکاش بوونی هەیە کە 50 بوونی باش دانە گیان تیر و پشکم بۆ ئەنجام بدە بەشکە دواتر بچینە سەر کۆپا ئەمریکا بۆ بەڕێزانەی کە بۆ یاری نێوان ئیتالیا و نەمسا ئەنجامەکەیان ڕاست بووە. زۆر زۆرە. ئەرەوەڵا زۆر زۆرە و ئەمە حەقی ئەوەشیان پێیراوە کە ئەویان لێ وەرنەگیراوە کە لە کاتی زیادکراوە بێ یا چی بێ وەکو وتیشم ڕاپرسی ئەمڕۆ تایبەتە بە یاری نێوان پرتوگال و بەلجیکا. بەوە بوایە بێ بیەن بە لۆتەر ماتیۆس چونکە پێشبینی کردبوو لە کاتی لە کاتی زیادکراوە بە وتی بە کاتی زیادکراوە ئیتاڵیا دوو بە یەک ئەیباتەوە. سەرچڵ عەلی سەرچڵ عەلی باشە ئەمڕۆ مووی ڕەشەی تر. خۆی دەرەکە یەک کاکە سەرچڵ عەلی پیرۆزبایی لێکەین پەنجەی بنێن بە شاشەکە سافە بێ. یاری نێوان ئیتالیا نەمسا و ژمارەیەکی تەلەفون دێتە سەر شاشە دەتوانێت دوای کۆتایهاتنی بەرنامەکە پەیوەندی بەو ژمارە تەلەفونەوە بکات بۆ وەرگرتنی خەڵاتەکەی. دەستەکانت خۆش بێت دانەر گیان. زۆر باشە دانەر. بەڵێ. دەمەوێت بچمە سەر کۆپا ئەمریکا و هاوڕێیان زۆر داوای باسکردن لە کۆپا ئەمریکا دەکەن. بۆیە چەند خولەکە دەچینە سەر کۆپا ئەمریکا، بەڵام من وەکو پێم وتن بەڵێنی ئەوەتان پێ دەدەم لە قۆناغەکانی داهاتووی کۆپا ئەمریکا گرنگی زیاتر بە یاریەکان دەدەین، بەڵام ئێستا بە بارودۆخەکەی بەم شێوەیە و و ئەوروپاش بەرەو قۆناغێکی هەستیارتر یۆرۆ هەنگاوی ناوە، بۆیە ئێمە زیاتر ئەوە بۆ کە گرنگیمان بە یۆرۆ یاوە. بەڕازیل کە ئەمڕۆ بە ئەمشەو لە بەرنامەی ئەمڕۆ باس لە بەڕازیل دەکەین. بەڕازیل لە یاری کۆڵۆمبیا یانی بەرنامەی ڕابردووش باسیەوەم کرد. کۆڵۆمبیا ئەو پەیامەی یا بە هەڵبژاردەکان کە بەڵێ بەڕازیلیش ڕووبەڕووی ئاستەنگ دەبێتەوە، بەڵێ بەڕازیلیش بۆی هەیە تووشی شکست بێ، بەڵێ بەڕازیل بە زەحمەت بە گۆڵەگە یانی هەموو ئەم حاڵەتانە ڕوویا کە بیتانیاش دوور خرایەوانێ لە پاڵاوتی کۆپا ئەمریکا و داوەری کە باسی بەڵێ حاڵەتەکەمان لەسەر کرد. داوای هەڵبژاردەی کۆڵۆمبیا بوو وتیان ماقوول نییە یانی. بێگومان ئەمە و خۆی یاری ئەوانیش بەڕێوە نابایتر. ئێ زۆر باشە بەڕازیل ئەمشەو ڕووبەڕووی ئیکوادۆر دەبێتەوە بەڵێ. گەیشتۆتە قۆناغی داهاتوو بەڵام ئیکوادۆر پێویستی بە سەرکەوتنە لەم یارییە بۆ پەڕینەوەی بۆ قۆناغی داهاتوو. بەڵێ. کاتێ باس لە هەڵبژاردەی ئیکوادۆر ئەکەین باس لە یەکێک لە هەڵبژاردە هەرە خێراکانی تۆپی پێ ئەکەین، باس لە یەکێ لە هەرە هەڵبژاردە توندەکانی کیشوەری ئەمریکای لاتین ئەکەین، باس لە یەکێ لەو هەڵبژاردانە ئەکەین کە زۆر جار بۆ بەڕازیل و ئەرجەنتینیش بۆتە هەڵبژاردەیەکی قورس. یانی یەکێکە لەو هەڵبژاردانەی کە ترسی لە ڕووبەڕووبوونەوەی بەڕازیل نییە، ترسی لە ڕووبەڕووبوونەوەی ئەرجەنتین نییە، ترسی لە ڕووبەڕووبوونەوەی ئۆرەگوا نییە لەسەر ئاستی کیشوەری ئەمەریکای لاتین. بەڵام وەک خۆ وت بۆ ئەمشەو بڵێن کە سەعات دوانزەی شەو واتە کە چینە بەرەبەیانی سبەینێوە دەست پێکا، ئیکوادۆر پێویستی بە بردنەوەیە و کاتێک کە تۆ پێویستت بە بردنەوە بێ ناچاری دیاری بکەیتەوە. بۆ ئەوەی بگەی بە گۆڵی بەرامبەر. لە بەرامبەردا بەڕازیل هیچ پێویستێکی بە یاریەکە نییە، سەرکەوتنی مسۆگەر کردووە، بەڵام لەگەڵ ئەوەشا بەڕازیل هەر بەو هەست و بەو شێوازە تایبەتەی بەڕازیل یاریەکە کە هەموومان پێی ئەیناسین. ئەم هەڵبژاردەیەش یەکێکە لەو هەڵبژاردانەی کە حساب بەوە ناکا بەرامبەرەکەی چیەکا، حساب بەوە ئەکا خۆی چیەکا. بەڕازیل هەمیشە وابووە بە درێژایی مێژووش و هەوادارانی بەڕازیلیش هەمیشە لەو شتە دڵنیا بوون کە هەڵبژاردەکەیان هەڵبژاردەیەک نییە دووچاری بێتاقەتی و بێزاری زۆریان بکاتەوە، بەڵکو دوای زۆر کەوتنیش بەڕازیل هەستاوەتەوە و مەزن بووە. ئنجا بیرمان نەچێ بەڕازیل ماوەی چەند ساڵێکە گوێ بە پاڵەوانێتی کۆپا ئەمەریکایە، بۆیە لەم چەند ساڵەی ڕابردوودا زۆرترین نازناوی کۆپا ئەمەریکا کە برابێتەوە بەڕازیل بردوێتیەوە. بەڕازیل لە رابردوودا گوێی بە کۆپا ئەمەریکا نەیاوە، تەنانەت لە هەندێ پاڵەوانێتییە هەڵبژاردەی ئۆڵۆمپی ناردووە. هەندێ پاڵەوانێتییە بووە یاریزانە ناوخۆیەکانی بەڕازیلی ناردووە و هیچ گوێی پێ نەیاوە، بەڵام لە ئێستا نا، بە گۆڕانی نەخشەی تۆپی پێ بەڕازیلیش عەقڵیەتی بۆ کۆپا ئەمەریکا گۆڕاوە. مەعقول نییە بەڕازیلێک پێنج جامی جیهانییە بێ بەڵام شەش کۆپا ئەمەریکای هەبوو. ئێستا کردوێتی بە نۆ و ئێستاش هەوڵەیات بیکا بە دە و ژمارەکە زیاتر کا بۆ ئەوەی هیچ نەبێ لەسەر ئاستی کیشوەرەکە بگاتەوە بە ئۆرەگوای و ئەرجەنتین. ئنجا وەکو پێگاتە هەڵبژاردەی بەڕازیل ئەم پێگاتەیەی ماوەیەکی زۆرە بەیەکەوە یاریەکەن، یاریزانەکان یەکەناسن، باشترین ئاست پێشکەشەکەن بەیەکەوە، بەڕاستی نەیمار، فێرمینیۆ، ئەمانە بوونەتە سەرکردە، مارکینۆز لە دواوە بوونەتە سەرکردە، بوونی یاریزانێکی وەکو کاسمێرۆ بەڕاستی بە تەواوەتی دڵنیایی ئەیاتە هەڵبژاردەی بەڕازیل، بەڵام لەگەڵ ئەوەشا بیرمان نەچێت یاریەکەی کۆڵۆمبیا پێی وتین کە بەڕازیلیش پرسیارێک. قایلی قابیلی ئەوەیە. پرسیارێک، بارودۆخی ئەم گروپە بەم یاریانەی ئەمشەو یەکلا بێتەوە کە ڕووبەڕووبوونەوەی پیرۆ و فەنزوێلاش یەکێکە لە بارودۆخەکان، بەڕازیل پێشەنگی مسۆگەرە. بەڵێ. یەکلا بۆتەوە بە هەموو پێوەرێک. ئیکوادۆر پێویستییەکی زۆری بەم یارییە، پلەی چوارەمی هەیە دوو خاڵی هەیە، فەنزوێلا و پیرۆش ڕووبەڕووی یەکەبنەوانێ کە پیرۆ چوار خاڵی هەیە، بەڵام فەنزوێلا و ئیکوادۆر یەکی خاوەنی دوو خاڵن و بەڵێ. شکستێکی قورسی ئیکوادۆریش ڕەنگە یانی پلەی چوارەمیەکەشی پێ لە دەست با و دەرفەتی گەشتن بە قۆناغی داهاتووی نەبێ. لەسەر ئەم کۆمەڵەی دووەم کە لە کۆپا ئەمریکا چی دێ کە تێیدا تەنها بەڕازیل و کۆڵۆمبیا تاوەکو ئێستا بە فەرمی سەرکەوتنیان مسۆگەر کردووە، ئەمشەویش کۆتا یارییەکانە. بەڵێ هۆکار خۆ ئاماژەو پێوەش لیستەکە لەبەر دەمانە یانی ئەو سێ هەڵبژاردەیە کە پیرۆ و ئیکوادۆر و ڤەنزوێلان هەرسێکیان چانسی ئەوەیان هەیە کە کێبڕکێ بکەن بۆ قۆناغی داهاتوو هەرسێکیشیان ئیکوادۆر بەرامبەر بەڕازیلیش ئەمشەو چانسی هەیە؟ چانسی هەیە لەبەرئەوەی نایەوێت خۆی بەدەستەوە با ئەیەوێت هیچ نەبێت ئەگەر لەگەڵ بەرامبەر بەڕازیلیش بێت هەوڵی ئەوە بات بردنەوە تۆمار بکات بۆ ئەوەی سێ خاڵ دەستەبەر بکات وەک گوتمان بەو پێی کە یەک هەڵبژاردە ئەچێتە دەرەوە شتەکە ئەوەنە قورس نەماوە شتەکە ئەوەنە قورس نەماوە چانسی کە گیراوە بەڵام کێ ئەبێ بە چوارەم لەم کۆمەڵەیە ئەوە قورسە لەبەرئەوەی رێکسە بەر ئەرژەنتینەکەوێ ئەمە ئەمە قورسە بۆیە ئیکوادۆر کۆمەڵێ ئەگەری لەبەر دەستا بەس سەرجەم ئەگەرەکانی قورسن. زۆر باشە دانەر گیان دەچمە لای ڤیدیۆی هاوڕێیانی چەمچەماڵ سەبارەت بە یاری بەڕازیل و ئیکوادۆر. بەڕای من 2-1 بۆ بەڕازیلە. ئەڵێم 2-1 بۆ بەڕازیل. 2-0 بۆ بەڕازیل. بەرازیل لە تۆپی پێ مێژووی دێرینە و نەتیجەی هەیە و یاریزانەکانی بەناوبانگن و لە خولە بەهێزەکانی ئەوروپا بەرازیل یاریزانی هەیە و مونتەخەبی بەرازیل یەکێکە لەو مونتەخەبانەی کە زۆرترین کاسی جیهانی بردووە و ئێستش یاریزانەکانی بەرازیل بۆ من لە لادێ بەهێزەکان لە یانە بەهێزەکان بۆ من دیارن و لەویانانە جێدەستیان دیارە و بڵێن با بڵێن جێ پێیان دیارە بە حکمی ئەوە تەوەقعەکەم بەرازیل بیباتەوە 3-1 4-2 2-0 ئاوا یعنی بەنەجێ زۆر بەرازیل لە ئیکوادۆر بەرێتە چونکە ئیکوادۆر ئەو نەتیجەی نییە. بەڕازیل لەو نازانین موتەخەبێکی بەناوبانگ بتەوە ئەیباتەوە. چەند بە چەند؟ وەڵی من ئەڵێم 3-2 قیاسەکە ناگۆڕم. یاریەکە یاریەکی 1-2 بۆ بەڕازیل. بێگومان یاری بەهێزە بێت چونکە هەردوو لا هەردوو هەڵبژاردە یاریزانی لاویان تیا یاریزانی تازەیان هێشتا ڕیزەکانی خۆیانەوە ئەمەش واکە گڕوتینیەکی یەجگار چێژبەخش بەخشێ بە یاریەکە. بەڕای من یاریەکی بەهێز و خۆشە بێ 2-0 بۆ بەڕازیل. بەرازیل ئەیباتەوە 2-0. بەرازیل بەرازیل تیپێکە پاڵێرا هەچم خۆم جم ئەرجەنتینم بەڵام بەرازیل زۆر زۆر بەخۆتە پاڵێرا بۆ جامەکە. بەڕاستی یاریکی زۆر زۆر بەهێزە بێ و بەڵام بە سەرکەوتنی بەرازیل بەڕای من کۆتایی پێ دێ. بەرازیل تیپێکی زۆر زۆر بەهێزە. یاریەکی بەهێزە گومانی تیانە هەڵبژاردەی بەڕازیل بەس 2-1 بۆ بەڕازیل جەنێ خۆم هاندەری هەڵبژاردەی ئەرژەنتینم بەس بەڕازیل تیپێکی بەهێزە و پاڵێرای سەرەکیە بۆ کوبا ئەمریکا. هەرچەندە من لایەنگری بەرازیل نیم بەڵام بەرازیل 2-1 ئەیباتەوە چونکە بەرازیل هەڵبژاردەی زۆر بەهێزە لە جیهاندا مەدرەسەی پێگەیاندنی تۆپی پێیە هەموو کەس ئەوە ئازانێت پێم وایە 3-1 بۆ بەرازیلە. پێم وایە یاری زۆر بێت چونکە بەرازیل چێکە لەو لەو هەڵبژاردانەی کە بە مەدرەسەی تۆپی پێ ناسراوە بۆ پێگەیاندنی یاریزانان لە جیهاندا. بەڕای من بەرازیل 2-1 ئەیباتەوە. بەڕازیل زۆر بە هێزە و زۆر بەقوەتە. زۆر خۆشە و زۆر بە چێژە بێ. بەڵێ بەڵێ زۆر بەهێزە بێ و زۆر بە چێژە بێ. دەست خۆش بێ وەڵایی بە من ڕئی من یاری بەڕازیل و ئیکوادۆر بەڕازیل ئەنجامەکەی چۆن ئەڵێی لە بەرژەوەندی بەڕازیلە بەو شێوەیە یعنی ئەنجامی بەو شێوەی تیا نییە بۆی بەڕازیل سەرکەوتوو بۆ قۆناغی داهاتوو ئیکوادۆریش شەڕی ئەوە کە سەرکەی بۆ قۆناغی داهاتوو لەبەر یەکلای نەکردوێتەوە پێم وابێ بەڕازیل وەکو یارەکان تر بە بەهێزی دەرناخەوێت لەبەرەوەی سەرکەوتوو پێم وابێ بە تەشکیلێکی تا ڕادێک یەدەک و ئەساسەوە یاریەکە پێم وابێ یارەکە 1-1 تەعادولە بێ و تەواو. بۆچوونی ئێمە 3-1 بۆ بەڕازیل. پێتان وایە یاریی بەهێزە بێت؟ ئینشاڵڵا. 2-1 بۆ بەڕازیل ئینشاڵڵا. بەڵێ بە ئەنجامی 2-1 بۆ بەڕازیل بە بردنەوەی بەڕازیلیشە بێت. بەپێی ئەزمموی من کەەوە هەمە لە کوپا ئەمریکایە بەڕازیل پاڵەوراوی یەکەم بۆ کوپا ئەمریکایە هەر بەڕازیلی شەیباتەوە سبەشە و پاڵەوراوی یەکەمیشە بۆ کوپا ئەمریکا 3-0 بۆ بەڕازیلیش. بە بۆچوونی من هەڵبژاردەی بەرازیل دەتوانێت سەرکەوتن بەدەست بێنێت چونکە بەرازیل ئەزمونێکی باشی هەیە لە کۆپا ئەمریکایەوە ڕانەرێکی ئەزمموی هەیە تا ئێستا توانێت کۆمەڵێ لاو لە هەڵبژاردەکە کۆ بکاتەوە ئاستێکی زۆر بەرز پێشکەشکەن و تاکە هەڵبژاردەی پاڵێورا بێ بۆ ئەوەی بتوانێت کۆپا ئەمریکا بەدەست بێنێ. بەڕای من 2-0 بۆ بەرازیل. ئازیزانم کاتم کۆتایی هاتووە بەڵێنتان پێدەم سبەی لە بەشی کۆپا ئەمریکایا زیاتر گفتوگۆی لەسەر بکەین بە هۆکاری ئەرژەنتین ژاریە دانەر گیان جارێک تر بۆ سپاس بۆ ئامادەبوونێ سبەیش دانەر ئەسڵان لەگەڵمان بەردەوام دەبێ پشتیوان بەخوا دارا جەلالیش هەوڵ دەدەین لە ستۆدیۆ لەگەڵمانە ئامادە بێت تاوەی شەنوکەوێکی زیاتری حاڵەتە داوەریەکانیش بکەین و هەروە زیاتر وەستان لە کۆ سەر کۆپا ئەمریکاش دەکەین سوپاس بۆ هاوکارانم لە کۆنتڕۆڵ سوپاس بۆ بینەری ئێوەی ئەزیز تا سبەی بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە. گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرت چێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی شەست مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام.